من ژیار سەروەر دانیشتووی سلێمانی لە گەڕەکی بەکرەجۆی تازە چەند ساڵێکە خەریکی کۆکردنەوەی ئەنتیکم بابەتی کۆن کۆکەمەوە وەکو حەز و خولیایەک دوکانم هەیە و هەنێک لە بابەتەکانم بۆ فرۆشتن دانێم هەنێکشیان تایبەتە و نایفرۆشم شتی زۆر زۆر دەگمەنی تایە کە ئەوانە دڵم نایە بیانفرۆشم چونکە دەست ناکەوێتەوە و لە بەکرەجۆ دانیشم لە بەکرەجۆی تازە تا پۆلی شەشی ئامادەیم خوێندووە مدەی چەند ساڵێکە بێ کە من ئەم بابەتانە کۆکەمەوە لە فەڕەنسا، لە بەریتانیا، لە ئیتاڵیا، لە ئەمریکا داوایان ئەکەم و ئەلێرە مدەیەکە لە ئەتوانم بڵێم لە کوردستانە تەڵەبی لەسەرە بەڵام لە وڵاتانی دراوسێ تەڵەبی زۆر لەسەرە و یەن ئەلێرە ئەیبەن و حەزەکەم ئەم بەردەتان پیشان بەم بەردێکی زۆر زۆر تایبەتە بەردی عەقیقی یەمەنیە بەردەکە خۆی تایبەتە بەڵام لەو تایبەتتر هەر سی جوزئی قورئانی لەسەر نووسراوە کە بەردەکە ئەگەر دەرکەوێک بەقی پەنجەیەکە بێت هەر سی جوزئی قورئانی لەسەر نووسراوە شتێکی زۆر دەگمەنە تەنها توانی بە مایکرۆسکۆپ ببینیت تەنیا بە مایکرۆسکۆپ ببینرێت شتێکی دەگمەن و تایبەتە و هەدێش ئەکرێ ئەتوانم وەکو هەدێکردن هەدەی بکەم ئێمە بۆ قورانی پیرۆز ناتوانین سعر بڵێین بڵێن سعری ئەوەنەی ئەڵێن هەدەکەی بەو شێوازەیە شتێکی هەتا بڵێی دەگمەنە کەم وێنەیە لە شەرقی ئەوسەتا نەک بڵێم لە سلێمانیە شتێکی زۆر زۆر تایبەتە پارچەیەکی تایبەتترم هەیە ئەم پارچەیە ئەتوانم بڵێم ئیسلامیە پارچەیەکی تری ئیسلامیشم هەیە ئەمەیان پەڕەیەک لە قورئانی پیرۆزە سوڕەتی الرحمن تەمەنی ئەمە 450 ساڵە لەسەر پێستی ئاسک نووسراوە بە خەتی کوفی نووسراوە ناوی خەتاتەکەشی لەسرە و زەردێکانی کامل ئاڵتونە ئەمە پارچەیەکە وەکو کۆلیکسۆنی هەڵم گرتووە و نایفەوتێنم ئەمە هەدێ ناکرێ بە هیچ شێوەیەک چونکە خۆشم زۆر بە زەحمەت دەسم کەوتووە شتێکی زۆر دەگمەن و تایبەتە ئەتوانم بڵێم ئەمە پارچەیەکە زۆر کەم وێنەیە دەست ناکەوێت الحمدلله فەزلی خۆی گەورەیە کە لە لای من ئەم پارچەیی دەست کەوتووە و توانیومە پەیای بکەم. تەبەن بەردەکە من لە وڵاتی دراوسێوە دەسم کەوتووە لە وڵاتەکانی دراوسێ لەمانی چواردەوری خۆمان حەز ناکەم شوێنەکەی بڵێم ئەتوانم لەبەر خاتری جەنابتان هەدێکردنەکەشی بڵێم کە هەدێکردنی ئەم بەردە هزار دلارە لەبەر ئەم وەزعە من هزار دلارم داناوە ئەگینا ئەو ئیشە تایبەتە و ئەو شتە زۆر زۆر نادرە زۆر لە هزار دلار زیاترە ژیت بەڵام من لەبەر خاتری ئەم وەزعە کە کەسێک بتوانێ حەزی لێ بێ بتوانم هەدەیکەم بە هزار دلار و ئەم بابەتانەی تریش من ئەمانە کە ئەیهێنم و بۆ فرۆشتنەوەش عەرزیانەکەم چونکە ئەمانە کوردی نین تا بڵێم وەکو کەلەپوریکی کوردی هەڵیانگرم و هەر لە ڕێی کەناڵە بەڕێزەکەشتانەوە کەسێک کە ئارەزووی هەبوو پارچەیەکی هەبوو ترسی هەبوو بفەوتێ من ئەتوانم وەکو کۆلێکسۆنەرێک کۆی بکەمەوە و لەلای خۆم دایبنێم وەکو ئامانەتێک ئەتوانم بڵێم هەڵێگرم و بەبێ ویکەوە بیفەوتێنم ئەم بابەتانە هەمووشی لە کۆنا بەکار هاتووە مەسەلەن ئەم تەلەفۆنە تەلەفۆنی ئریکسۆنی سویدی پێڵێن تەلەفۆنی ماڵان ئەمە بەکار هاتووە بە مەزبوتی ئیشی پێکراوە لە ئێستەشا لە شاری سلێمانی کە خەتی ئەرزیمان هەیە ئەتوانی ئیشی پێ بکەیت ئێستەش ئیشەکە لە دوای چەنەها ساڵ ئەم بابەتانە بە کوالێتیەک دروست کراوە بەداخەوە ئەم کوالێتیە جارێکی تر دووبارە نابێتەوە ئەمانە هەمووی شتی دەگمەنن مەسەلەن ئەوە تەلەفیزۆن و ڕادوێیە هەر زۆر شتێکی دەگمەنە ئیشەکات مەزبوتە ڕادوێکەی کە لەسەرەوەیە بە هەمان شێوە مەزبوت ئیشەکات هەموو ئەمانە ئیشی پێکرێ ئەم فانۆس و چرایانە کە لەم ماوەیە ئیشمان پێکەوتەوە و کارەباکەمان خراپ بوو تەڵەبی زۆر لەسەر بوو ئەمانە تەڵەبێکی زۆر زۆری لەسەر بوو خەڵک داوایە کرد لەبەرەوەیکەوە ترسی کارەبایان هەبوو بە ئێستەشەوە خەڵک تۆزێک لە کارەبا ترسێ با داوای ئەم بابەتانە ئەکات ینی بە کوردی تۆزێک تەڵەب هاتۆتەوە سەر ئەنتیک و بابەتی قەدیم. و نرخەکانیشیان هەنێکیان نرخی دیاریکراوە هەنێکیان نرخەکانی دیاری ناکرێت مەسەلەن تەلەفۆنی ئیریکسۆنەکە نرخی 600 دۆلارە ئەم مەکینەی شکسپیر ئەمە مەکینەی شکسپیری پێڵێ مەکینەی خەیاتی شکسپیر نرخی 500 دۆلارە ئەمە پارچەیەکی زۆر زۆر کۆنی برۆنزە و وەزنیشی زۆر زۆرە و ئەم ئیشە هەمووی ئیشی دەسە لە سەردەمی کۆنا هەمووی قەڵەمکاری دەستیان کردووە شتێکی زۆر زۆر دەگمەنە ئەمە نرخی 350 دۆلارە ئەمە پارچەیەکی تری فەڕەنسیە حەزەکەم پیشانتان بەم ئەمە دوو دانەیە ئیشێکی فەڕەنسی زۆر دەگمەنە تەمەنی 250 ساڵە بەڵام نرخێکی گرانی هەیە نرخی ئەمە 5000 دلارە دوو دانەکە هەردووکی پێکەوە 5000 دلارە لەبەرێکەوە ئەمە پارچەیەکە دەست ناکەوێت زۆر زۆر شتێکی زەحمەت و دەگمەنە چونکە ئەگەر دیقەت بن هەموو ئەم ئیشە وردەکاریە ئیشی دەسە ئەم بابەتە بە دڵنیایی پێتان ئەڵێم کە دروست ناکرێتەوە. جا حەزم کرد پارچەیەکی ترتان پیشان بەم کە ئەمە جلی ئاڵتونی ئەمەی بەکارهێناوە لۆکس ئەمە لە سەردەمی کۆنا بەکار هاتووە لە لای باوباپیرانی خۆشمان هەر هەبووە لۆکسی ئۆپتیمۆسی سویدی بەناوبانگترین جۆری لۆکس لە سویدە لە سوید دروست کراوە ساڵی حەفتاکان ئەمە مەزبوط ئیشی کردووە و ئێستش هەر ئیشەکە هیچ کێشەیەکی نییە هەم گەرمی هەیە و ڕووناکیی زۆر جوان و تایبەتیشی هەیە و نرخەکەشی لەبەر تایبەتیەکەی لەبەرەوەیکەوە مارکەیە نرخی 250 دۆلارە بەڵام شتێکی زۆر زۆر دەگمەنە لە هەمووی تایبەتتر کە تەمەنێکی زۆر زۆری هەیە تەزبیحی کارەب ئەمە تەزبیحێکی کەهرەبە بە هەزاران ساڵ ئەوسا ئەمە دروست دەبێت بە هەزاران ساڵ ئەوسا ئەمە دروست دەبێت لە ڕەگی لە قەدی دارێک وەکو شیلەیەک یەتە دەرەوە لە دوای ئەوە ئەکەوێتە ئەرز و کۆ ئەکرێتەوە ئەم تەزبیحەی لێ دروستە بێ یانی ئەمە ئیشی دەست نییە ئەمە ئەمە ئیشی دەست نییە و ئەمە توانین بڵێن ئیشێکی سروشتە و نرخیشی گرانە نرخی ئەم تەزبیحە هەزار دۆلارە بەڵام شتێکی زۆر زۆر تایبەتە تەزبیحی کارەب لەسەر تەراشەکەی نرخی داندرێت ئەمە تەراشێکی زۆر تایبەتی هەیە و ئەڵمانیە کەهرەبی ئەڵمانی.